سڵاو قوتابیانی ئازیز، ئەمڕۆ دێین لە بەندی حەفتەم باس دەکەین، باسی کەرتی دووەم دەکەین. کەرتی دووەم ئاماژە بە چ دەکاتن؟ ئاماژە بە تایبەتەکانی کۆمەڵگای زیندەیی دەکات. ئەگەر لەبیرتان بێ ئەمە گوتمان چی؟ گوتمان کۆمەڵگای زیندەیی پێک دێتن لە چی؟ لە چەند جۆرێک لە زیندەوەران پێک دێتن. کەواتە لێرەدا وا بزانین ئایا کۆمەڵگای زیندەیی چ تایبەتمەندێکی هەیە. تەبعەن تایبەتمەندەکانی کۆمەڵگای زیندەیی کارلێکانی ژینگەیی، ئەمە وا دەکات بوارێکی چالاک لە ژینگەزانیەکەدا پێک دەهێنێ. با بێینە سەر چی؟ بێینە سەر یەکەم عینوانی بابەتی ئەم ڕۆمان، ئەویش باس دەکاتن باسی زۆری لە جۆرەکانی زیندەوەران دەکات لە کۆمەڵگای زیندەیی. قوتابیان، هەر کۆمەڵگایش زیندەیی بۆ ئەوی کەوا تایبەتمەند بیتن پێویستە زۆر لە جۆرەکانی زیندەوەران لەخۆ بگرێتن. بە واتایەکی دیکە یەعنی تەنها یەک جۆر و دوو جۆر و سێ جۆر نەبیتن، بەڵکو چەند جۆرەکانی زیندەوەری تێدا بن لەو ژینگەیە، ئەوە کۆمەڵگایش زیندەیی پتە و تایبەت پەیدا دەبێتن. تایبەتمەندیە گرنگەکانی کۆمەڵگای زیندەیی چیە؟ ئەگەر بێت و بیکەینە پرسیارێک، یەکێک لە تایبەتمەندیە گرنگەکانی کۆمەڵگای زیندەیی چیە؟ ئەوەیە کەوا زۆری لە جۆرەکانی زیندەوەران و ژمارەی هەر جۆرەشیان لە ناو کۆمەڵگای زیندەییدا هەیە. کەواتە یەکێک لە تایبەتمەندیەکانی کۆمەڵگای زیندەیی چیە؟ زۆری لە جۆرەکانی زیندەوەرە، واتە تەنها یەک نەوع و دوو نەوع نییە، بەڵکو چەند نەوعێک زیندەوەر لەخۆ دەگریت لەو ژینگەی پێکەوە دەژین. ئەمە پێی دەڵێن چی؟ پێی دەڵێن تایبەتمەندیە گرنگەکانی کۆمەڵگای زیندەیی. کەواتە گەر لە ئیمتیحانی بۆت هاتەوە ئایا تایبەتمەندیەکانی کۆمەڵگای زیندەیی چیە؟ دەڵێن زۆری لە جۆرەکانی زیندەوەر، واتە چەند جۆرێک لە زیندەوەران لەخۆ دەگرێتن کە پێکەوە لەو ژینگەیە کار دەکەن. ئەمە یەک. دووەم شتیش ئەویش ئەوەیە دەڵێن بێجگە لەوەی کەوا زۆری لە جۆرەکانی زیندەوەر زۆری لە ژمارەشیانە، واتە هەر جۆرە چەند ژمارەیەک زیندەوەر لەخۆ دەگرێتن. با بێینە سەر چی؟ پێناسەی زۆری لە جۆرەکانی زیندەوەر چییە؟ ئەگەر بێت و پێناسەی بکەین قوتابیان، دەڵێن بریتیە لە ژمارەی جۆرەکانی زیندەوەر. ژمارەی بریتیە لە چی؟ لە ژمارە. باشە، ژمارەی چی؟ جۆرەکانی زیندەوەر کەوا لە کۆمەڵگای زیندەییدا هەنا. کەواتە زۆری لە جۆرەکانی زیندەوەر واتای چی؟ واتە ژمارەی جۆرەکانی زیندەوەرە کەوا لەو کۆمەڵگایەدا هەنا. بۆ نمونە ماسی هەیە، بۆ نمونە کیسەڵ هەیە، بۆ نمونە ڕۆک هەیە، بۆ نمونە پاڕامشم هەیە، ڕۆکە ئاویەکان هەنا و چەندین جۆری تر. ئەوە چەند جۆرێک لە خۆ دەگریتن. ئەمە پێی دەڵێن چ؟ پێی دەڵێن زۆری لە جۆرەکانی زیندەوەر. و هەروەها دەڵێن مەبەست لە ژمارەکە واتای چییە؟ ژمارەی هەر جۆرێک لە زیندەوەرێک، واتە هەر جۆرێک لە جۆرەکانی زیندەوەرە ژمارەیان چەندە بە تەنها لە ناو کۆمەڵگای زیندەییدا. باشە، بۆ نمونە 100,000 ماسی هەیە، بۆ نمونە 200 کیسەڵ هەیە، بۆ نمونە چەندین جۆرە ڕۆک لە خۆ دەگریتن. کەواتە ئەمە پێی دەڵێن چی؟ جۆری لە جۆرەکانی زیندەوەرە. بۆچی زۆری لە جۆرەکانی زیندەوەران بەپێی هێلەکانی پانی، بەپێی چی؟ بەپێی هێلەکانی پانی دەبێت چیە؟ دەگۆڕێتن. واتە بەپێی هێلی کەمەرەی بۆچی دەگۆڕێت؟ دەبێت چونکە چەند کۆمەڵگای زیندەیی نزیک بێت، نزیک بێت لە چێ؟ نزیک بێت لە هێلی پانی، واتە لە هێلی کەمەرەی، ئەوە ژمارەیەکی زیاتر لە جۆرەکانی زیندەوەر لە خۆ دەگرێتن. واتە وەکو ئەو وێنەیە تەماشاکە قوتابیان دامانە، ئەمە چییە؟ گۆی زەویە. باشە، ئەم مەنتیقەیە پێی دەڵێن چی؟ پێی دەڵێن هێلی پانی، واتە کەمەرەی. باشە، ئەو مەنتیقەیە واتە چەند لە هێلی پانی نزیک بینەوە ئەوە ژمارەی جۆرەکانی زیندەوەران تێدا چییە؟ زۆرە. بەڵام ئەدی ئایا لە ناوچە جەمسەرەکان چۆنە؟ کەمە. بۆ کەمە؟ چونکە عاتەن ناوچە جەمسەرەکان چییە؟ ساردە و هەروەها چییە؟ ڕێژەیش بەفر زۆر لێیە، بۆیە زۆربەی زیندەوەرەکان ناتوانن لەو ژینگەیەدا بژین. بەڵام لە هێلی پانیدا. دەتوانن بژین. ئەوەش بە نسبەت چی؟ بە نسبەت ئەو پرسیارە. تێبینێکمان هەیە گەورەترین زۆری لە جۆرەکانی زیندەوەران لە کۆمەڵگەی زیندەیی لە چ ناوچەیەک هەیە؟ لە ناوچەی دارستانی باراناوی دا هەیە. بۆچی ژمارەی جۆرەکانی زیندەوەران لە ناوچەیەکی هێلی پانی واتە هێلی کەمەرەیی دا زیاترە وەک لە ژمارەی جۆرەکان لە چ لە ناوچەیەکی ئاو و هەوای فێنکدا؟ بۆ چی ژمارەی زیندەوەرەکان لە ناوچەیەکی چی؟ لە ناوچەیەکی هێلی پانیدا زیاترە وەک لە ناوچەیەکی چی ئاو هەوای فێنکدا؟ بەهۆی چیەوە؟ بەهۆی چەند سەبەبێک. یەک، دەبێت ناوچەکانی هێلی پانی چەند مواسەفاتێکیان هەیە. یەکێک لە مواسەفاتەکان دەبێت نەکەوتنەتە ژێر کاریگەری چەرخەکانی بەستنەوە، واتە بەستەڵەک نییە، ئەمە یەک. دووەم، ئاو هەواکەشی تێدا چییە؟ جێگیرە، واتە بە بەردەوامی ناگۆڕێتن. باشە، ئەوە دوو. سێیەمیش ڕۆکەکانی چی؟ ڕۆکانی ناوچەی هێلی کەمەرەی بەتوانان بۆ ئەنجامدانی کرداری ڕۆشنە پێکهاتن بە درێژایی ساڵ، بۆیە بڕێکی زۆر لە خۆراک و پەیدا دەکەن دەبێتە پاڵپشت بۆ چی؟ بۆ زۆر لە زیندەوەرەکانی ئەم ناوچەیە. کەواتە ئەم ناوچەیە دەبێن چیە؟ دەبێن کرداری ڕۆشنە پێکهاتن بە درێژایی ساڵدا ئەنجام بدەن. بۆ؟ چونکە نەکەوتنە ژێر کاریگەری چەرخەکانی بەستن، واتە زۆر سارد نییە بگاتە ڕادەی بەستن، و هەروەها دەبێت دەبێتە چی؟ ئەو کردار ڕۆشنە پێکهاتنە دەبێتە هۆی ئەوەی کەوا خۆراکێکی زۆر لەو ژینگەیەدا ڕووبداتن، ئەمەش پاڵپشتە بۆچی؟ بۆ زۆر لە جۆرەکانی زیندەوەرە. بەڵام ناوچە ئەو ناوچانەی کەوا ئاو هەوایان فێنکە ئەوان چ تایبەتمەندێکیان هەیە؟ یەکەم، لە دروستبووندا نوێترن، باشە، و لە چەرخی بەستنی دواییدا دروست بووینە، واتە لە ئەنجامی چەرخی بەستندا چی بووینە؟ دروست بووینە، و ئاو هەوایەکەش چیە؟ تێدا دەگۆڕێ، واتە جێگیر نییە. ئەو جارە دێن باس دەکەین، باسی ناوچە دەکەین، بزانین ئایا ناوچە هیچ کاریگەری هەیە بەسەر جۆرەکانی زیندەوەر، واتە ئایا ناوچە وا دەکاتێکەوە ژمارەی زۆر لە زیندەوەران لەو ناوچەدا بژیتن؟ بەڵێ بێگومان دەبێن چێ کاریگەری هەیە. دەبێت شێوازێکی دیکە لە زۆری لە جۆرەکانی زیندەوەراندا، ئەویش چیە؟ ئەوەیە کەوا ناوچە گەورەکان، قوتابیان ئاگاتان لەو نوختەیە بیتن، ئاگاتان لەو تێبینێ بی، ئاگاتان لێبی، دەبێ ئەو ناوچانەی کەوا چنە گەورەن ژمارەیەکی زۆرتر لە جۆرەکانی زیندەوەرانی تێدایە لە چاو چێ؟ لە چاو ئەو ناوچە بچووکانە، لە چاو چی؟ ناوچە بچووکان، کەوا ئەو پەیوەندیش پێی دەبێن چی؟ پێی دەبێن کاریگەری ناوچە لەسەر جۆرەکانی زیندەوەر. بەڵێ ئەو ناوچەیە چەند گەورە بێت ئەوەندە ژمارەی جۆرەکانی زیندەوەری تێدا زۆرە، بەڵام ئەگەر بێت و بچووک بێ ژمارەی جۆرەکانی زیندەوەری تێدا چییە؟ کەمترە. تێبینێکمان هەیە قوتابیان، دەڵێن بە زۆری شێوازی کاریگەری ناوچە لەسەر جۆرەکانی زیندەوەر لەسەر ئەو دوورگانە دەچەسپێتن کەوا چنە ناوچەیەکی جوگرافی دیاریان هەیە. بۆ نمونە لەسەر دوورگە گەورەکانی کاریبی کە دەکەوێتە شوێن دەکەوێتە کوبا لە وڵاتی ئەمریکا، جۆرەها چی تێدایە ئەو دوورگەیە، خشۆک و وشکاوەشی تێدایە زیاترن لە چێ لە چا ئەو دوورگە بچووکانەی کەوا دەکەوێتە شوێن دەر وەکو ڕیدۆندا تێدا هەنە. ئایا کارگەری ناوچە چییە لەسەر جۆرەکانی زیندەوەران؟ دەبێت هەرچەندە ناوچەکان فراوان بێت، هەرچەند ناوچەکان چ بێتن فراوان بێت، واتە گەورە بێ، ئەوە هەمە جۆر دەبن، واتە ژمارەیەکی زۆر لە زیندەوەران لەخۆ دەگرێتن و ئەمەش دەبێتە هۆی ئەوەی کەوا ژیان بۆ ژمارەیەکی گەورە لە زیندەوەران لەخۆ دەگرێتن. بەڵام ئەگەر هاتوو ناوچەکان بچوک بێ، ناوچەکان چ بێتن بچوک بێ، ئەوە ژمارەیەکی کەم لە چی نشینگە ژینگەییەکانی تێدایە، ئەمەش وا دەکاتن ژیان بۆ ژمارەیەکی کەم لە زیندەوەران لەخۆ بگرێتن. ئایا گەشەی کۆمەڵگای زیندەیی مرۆڤ کاریگەری کردۆتە سەر زۆری لە جۆرەکانی زیندەوەران؟ بەڵێ، گەشەی کۆمەڵگای زیندەیی مرۆڤ وای کردووە کەوا ژمارەی جۆرەکانی زیندەوەران تێدا چ بیت؟ کەم بێت. بۆ؟ چونکە ئەمە وا دەکاتن کەوا ئەو کۆمەڵگا زیندەیی مرۆڤە چ بکاتن؟ زیندەوەرەکانی دیکە لەناو بباتن. بۆ؟ بۆ مەبەستی خۆی بەکاری دەهێنێ. مەسەلەن لە شوێنێکدا کەوا پێشتر لەوانەیە دارستانێک بیتن، جۆرەها زیندەوەر تێدا هەبیتن لەو دارستانە، بەڵام ئەو مرۆڤە هاتێ ئەو دارستانەی چ لێکردیە؟ لەناو بردیە، بۆ خۆی بەکاری نایە وەکو پێداویستێک، لەوانەیە بینایەکی چ دروست کردبی، خانوویەک، هەر شتێک. کەواتە چییە؟ جۆرەکانی زیندەوەرانی لەناو بردیە، یاخود وەکو خۆراک بەکاری دێنیتن کەوا تاوەکو وزەی دەستکەوێتن، یانیش بۆ چی هەڵدەسێت بە ڕاوکردنی چەندین جۆر لە زیندەوەرە دڕندەکان. ئەمەش وا دەکاتێکەوە کۆمەڵگای زیندەی مرۆڤ کاری کردوتە سەرچی زۆری لە جۆرەکانی زیندەوەران. بۆ نمونەشمان هەیە وەکو چ؟ وەکو داینۆسۆر کەوا ئێستا لەسەر گۆی زەوی بەدی ناکرێت کەوا کاتی خۆی هەبووە. کەواتە دەڵێن بەڵێ کاریگەری هەیە چونکە لۆ گەشەی کۆمەڵەی زیندەی مرۆڤ بە خێرایی لە گەشەکردندایە ئەمەش وا دەکاتن کەوا چ بێتە هۆی چی؟ بێتە هۆی ببێتە هۆی کەمبوونەوەی چی ژمارەی جۆرەکانی زیندەوەر لەو ژینگەیانێکەوە مرۆڤ بۆ خۆی بەکاری دەهێنێ. نمونەیەکمان هەیە بۆ نمونە ساڵانە 2% دارستانەکانی باراناوی کەمەرەی لە جیهاندا چی لێ دێتن؟ لەناو دەچێت، تێک دەچێت. باشە ئەویش بەهۆی چیەوە؟ بەهۆی ئەوەی کەوا لە ئەنجامی ئەوەشدا دەبێتە تێکدانی ئەوەی کەوا جۆرەها زیندەوەران لەناو بچن. کارلێکانی نێوان جۆرەکانی زیندەوەران و زۆریان، ئایا کارلێک ڕووداتن لە نێوان جۆرەکانی زیندەوەران و هەروەها زۆریشیان؟ بەڵێ بێگومان دەبێت. لە هەندێک کاتدا کارلێکانی نێوان جۆرەکانی زیندەوەران زۆری لە جۆرەکانی دەستەبەر دەکات. هەندێک لە کۆنەوە سەلماندیتان کەوا زیندەوەرانی نێچیرگر دەتوانن چ بکەن؟ کێبڕکێی نێوان نێچیرەکانیان نەهێڵن. با بزانین کو باسی چ دەکەین. ئەو تاقیکردنەوە دەکەین کەوا زانایەک هەبوو بە ناوی چ؟ بە ناوی زانا ڕۆبەرت پین کەوا تایبەتمەندییە کانی ئەستێرەی دەریا و نەرمۆڵەی مایتسی چی کرد؟ دیار کرد. دەڵێ یەکەم، لە شەستەکانی سەدەی بیستەمدا واتە لە ساڵی 1906 بەدواوە ڕۆبەرت پین گرنگی ئەستێرەی دەریا، گرنگی چی؟ ئەستێرەی دەریا لە پاراستنی زۆری جۆرەکانی کۆمەڵگای زیندەیی لە لێوارەکانی واشنتۆندا دەریخست. واتای چی؟ ئەو زانایە دڵکی بۆی کرد کەوا ئەستێرەی دەریا چییە؟ گرنگیەکی تایبەت بە خۆی هەیە. بۆ؟ ئەم ئەستێرەی دەریا بۆ هۆی پاراستنی زۆری لە جۆرەکانی زیندەوەران لە چێ؟ لە لێوارەکانی واشنتۆن. با بزانین ئایا چۆنە؟ ڕۆبەرت پین هەموو تاکەکانی ئەستێرەی دەریا، هەموو تاکەکانی ئەستێرەی دەریا چی دەکرد؟ لە یەک ناوچەدا بۆ ماوەی چەندین ساڵ لابرد. لە یەک ناوچەدا چی دەکرد؟ نەیهێشت. چی نەهێشت؟ ئەستێرەی دەریا نەهێشت. گوتی ئەگەر بێت و بزانم ئەو ئەستێرەی دەریا لەو ناوچەیە نەمینێ، بزانین ئایا چی ڕوودەدا. لە ئەنجامی ئەم گۆڕانکاریە بۆ هۆی چی؟ تێکدانی کۆمەڵگای زیندەی ئەو ناوچەیە. لۆ تا وای لێهات مایتەڵس کەوا جۆرێکە لە زیندەوەر ژمارەیش ژمارەیان چی لێهات زۆر بوو. زیادبوونی زیندەوەری مایتڵس بۆ هۆی چی؟ بۆ هۆی ئەوەی کەوا ژمارەی زیندەوەرانی دیکە چی لێ بێت؟ کەم ببێتەوە. بزانین ئایا لۆ؟ چونکە ئەستێرەی دەریا مایتڵسی چی لێکرد؟ دەخوارد. ئەوەش وای کرد کەوا ژمارەی جۆرەکانی ئەگەر بێت و یعنی ئەستێرەی دەریا هەبای لەو ناوچەیە ئەوە مایتڵس واتە زۆرێکە لە زیندەوەران ژمارەیان زیاد نەدەبوو. بەڵام بە لابردنی ئەستێرەی دەریا مایتڵس چی لێهات؟ زیاد بوو. ئەوەش بۆ هۆی ئەوەی کەوا مایتڵس بکاتە زیندەوەرانی دیکە لەناو بباتە. کەواتە ئەستێرەی دەریا چی دەکرد؟ مایتڵسی دەخوارد. ژمارەی جۆرەکانی دیکە زیندەوەران لە کۆمەڵگای زیندەی چی لێدەهات؟ هاتە خوارێ لە 51 نەوع بۆ چەند نەوع؟ 8 نەوع لە ماوەی لێکۆڵینەوەکەدا. چونکە مایتڵس بە نەمانی ئەستێرەی دەریا چی دەهات؟ کۆنترۆڵی ناوچەکەی کرد و لە کێبڕکێ بوو لەگەڵ چی؟ لەگەڵ زیندەوەرانی دیکە. کەوا ئەمەش چی دەهات؟ جۆرەکانی زیندەوەران کەم بوو لە 51 بۆ 8 نەوع. دێنە سەر چی؟ جێگیربوونی کۆمەڵگای زیندەیی. دەڵێن یەکێک لە گرنگترین جیاکەرەوەکانی کۆمەڵگای زیندەیی چییە؟ بریتییە لە چۆنێتی وەڵامدانەوەی کۆمەڵگای زیندەیی بۆ ڕوودانی هەر تێکچوونێک. دەڵێن یەکێک لە گرنگترین سیفاتەکان و جیاکەرەوەکانی کۆمەڵگای زیندەیی چییە؟ ئەوەیە چۆن وەڵامی چ داتن؟ چۆن وەڵامی هەر ڕوودانێکی تێکچوون دەداتەوە. ئەمە پێی دەڵێن چی؟ جێگیری. کەواتە پێی بێ بزانین ئایا جێگیری یعنی چی؟ بریتیە لە بەرهەڵستکردنی کۆمەڵگای زیندەیی. واتە بەرهەڵستی چ دەکاتن؟ کۆمەڵگای زیندەیی بەرهەڵست دەکاتن هەر گۆڕانکاریێک و تێکچوونێک دەکاتن. کەوا ئەمەش پێی دەڵێن چی؟ جێگیری. کەواتە جێگیری واتە چی؟ یعنی بەرهەڵستکردنی کۆمەڵگای زیندەیی بۆ چی؟ بۆ هەر ڕووداوێک و هەر تێکچوونێک. تێبینێکمان هەیە زۆربەی زانای ژینگە لەسەر ئەوە کۆکەوە جێگیربوون بە شێوەیەکی ڕاستەوخۆ بەندە بەچی؟ بە زۆری جۆرەکانی زیندەوە. واتە چ کاتێک کۆمەڵگای زیندەیی بە جێگیری دەمێنێتەوە؟ دەڵێن ئەگەر بێت و ژمارەی جۆرەکانی زیندەوەران چ بوو؟ زۆر بێ. ئەگەر بێت و ژمارەی جۆرەکانی زیندەوەران تێدا زۆر بێ، ئەو کۆمەڵگای زیندەیە لەناو ناچێ، بەڵکو بەردەوام دەبێت و جێگیر دەبێت. کەواتە زانایان ژینگە لەسەر چ کۆکردن؟ لەسەر ئەوەی کۆکردن جێگیربوون پەیوەندی بە چێ هەیە؟ زۆری لە جۆرەکانی زیندەوەر. دامانە کێڵگەیەکی کشتوکاڵیمان هەیە، ئەگەر بێت و لەو کێڵگەیەدا تەنها یەک نەوع دوو نەوع لە جۆرەکانی ڕوەک هەبێتن، کاتێک نەخۆشیەک شتێک لەو کێڵگەیە بڵاو دەبێتەوە ئەوە بە ئاسانی. ئەو کێڵگەیە لەناو دەچێ، بەڵام ئەگەر هاتوو 10 15 20 نەوع لە جۆرەکانی زیندەوەر تێدا هەبوو، ئەگەر دوو نەوعیشیان لەناو چوو، نەوعەکان کە دەمینێتەوە، کەواتە کۆمەڵگا زیندەیەکە لەناو نەچوو. کەواتە زۆربەی زانایان ژینگە لەسەر ئەوە کۆکن کەوا جێگیربوون بە شێوەیەکی ڕاستەوخۆ پەیوەندی بە چ هەیە؟ پەیوەندی بە زۆری لە جۆرەکانی زیندەوەران هەیە لە کۆمەڵگای زیندەیی. لۆ؟ چونکە ئەمە دەبێتە هۆی ئەوەی کەوا چ بیتن؟ چەند جۆرەکانی زیندەوەران تێدا زۆر بێتن ئەوا ئەو کۆمەڵگا زیندەیە بە جێگیری دەمێنێتەوە. هەروەها بێهێزی لە توانای ئەو کێڵگە کشتوکاڵیانەی کەوا تێدا چییە؟ ئەو کێڵگە کشتوکاڵیانەی کەوا تەنها جۆرێک لە ڕۆکی تێدایە ئەوە بە ئاسانی لەناو دەچێت، بەڵام ئەگەر هاتوو کێڵگە کشتوکاڵیەکە زیاتر لە نەوعێک لە ڕۆکی تێدا بێت، ئەوە ئەگەر هاتوو تووشی هەر ئافات و نەخۆشیێک بێ ئەوە ئەو کۆمەڵگا زیندەیە لەناو ناچێت. قوتابیان بەم شێوەیە کۆتایی من بە بابەتی ئەمڕۆ هینا، تا دەرسی داهاتوو بەخواتان دەسپێرین.